گفتوگوی زیاتریان بابەتە دەکەم. دکتۆر محەممەد خورشید ئەندامی کۆمیتەی ناوەندی پارتی و بەرپرسی لقی 12 لە هەڵەبجە میوانی کوردستان 24. دکتۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. دۆخی پارتی لە هەموو شارەکان باش بوو، بەڵام با لە زاری بەرپرسیەکەمی پارتی لە هەڵەبجەوە بزانم کە دۆخی دەنگەکانتان ئەم جارە لە هەڵەبجە چۆنە؟ بەناوی خی گەورە، سڵاو بۆ ئێوە بۆ بینەرانی کەناڵ 24. ڕۆژتان باش، 1 ملیۆن دەنگتان باش. سوپاس بۆخوا لە سنووری ئێمەش لقی 12 بەگشتی، چکە لقی 12 تەنها پارێزگای هەڵەبجە نییە، بەڵکو قەزاکانی پێنجوێن و سێ سادق و شارە زور و هەموو ئەو شارە دێ و گوندانە شەگرێتەوە لەو سنوورە. لەخوا بەزیاد بێ سوپاس بۆ جەماوەری کوردستان کە پێشوەچوونی دەنگەکان لەم سنوورەش بۆ پارتی دیموکراتی کوردستان هاتوۆتە دی. والحەمدوللا بەپێی ئەنجامە بەرایەکان کاندیدیشمان سەرکەوتووە. زۆر باشە. دکتۆر ئەو حکمت و تەکنیکە چی بوو کە پارتی دیموکراتی کوردستان توانی زیاتر لە 1 ملیۆن دەنگ بەدەست بێنێت؟ خۆی مێژووی پڕسەروەری پارتی دیموکراتی کوردستان و ڕێنمایەکانی جەنابی سەرۆک بۆ جۆری بانگەشە، جۆری کار، جۆری خزمەتگوزاری و پەیامی ئاراستەکراوی پارتی بۆ ئاوەدانی و خۆشگوزەرانی کارەکانی کابینەی حکوومەتی هەرێمی کوردستان، کابینەکانی حکوومەتی هەرێمی کوردستان، بە تایبەتیش کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان کە بەڕاستی لە ظروفێکی زۆر قورس ئەم کابینەیە کاری خۆی کرد، خزمەتگوزارەکانی پێشکەش کرد و پەیامی پڕهێزی پارتی بۆ ئایندەیەکی سەقامگیرتر، خۆشگوزەرانی تر و بەڕای من چالێنجی جەنابی کاک نێچیروان و پەیامی جەنابی کاک مەسرۆر کە هەمووی کاریگەری زۆر دیاری هەبوو لە مۆزوعی بەدەنگەوە هاتن، بەڵام لە کۆتاییدا جەماوەری کوردستان بڕیاریاندا کە پارتی هێزێکە کە دەتوانێت و دەیکات. ئەم بڕیارەی هاوڵاتیان ئەم متمانەی خەڵک بە پارتی ئەرکی پارتی دیموکراتی کوردستانی قورستر نەکردووە؟ هەمیشە پارتی دیموکراتی کوردستان بە ئەرکی خۆی زانیوە کە بتوانێت کوردستان بپارێزێ، بتوانێت کوردستان ئاوادانکەوە، بتوانێت کوردستان بەرەو دەوڵەتی یاسا بەرە. ئەکید ئەو متمانەیە کە ڕۆژ بە ڕۆژ لە جەماوەری کوردستانەوە بۆ پارتی زیاترە بێ و ئێستا پارتی بوو بە پارتی ڕقم 1 لە تەواوی عێراق بە ژمارەی دەنگەکانی، ئەرکی زۆر لە جاران زیاتر لە ئەستۆگرێت و من پێم وایە پارتی ئەو هێزەیە کە ئەتوانێت ئەو ئەرکانە وەکو خۆی بۆ جەماوەری خۆی بێنێتە دی و جێبەجێ بکات و ئومێدەوارین خوای گەورە پشتیوانمان بێت و جەماوەری کوردستان پشتیوانمان من بۆی بتوانین زیاتر خزمەتی خەڵکی کوردستان بکەین. زۆر باشە دکتۆر. ئەوەی جێگەی سەرنجانی هەڵبژاردن لە دوای هەڵبژاردن دەنگی لایەنەکانی دیکە کەمەکات لە بەرامبەردا دەنگی پارتی زیاد دەکات. پێت وایە خەڵک لە کارنامەی پارتی و لایەنەکانی دیکە تێگەیشتووە بۆیە بەم شێوەیە؟ یەکێک لە گرنگترین پەیامەکانی پارتی پەیامی ڕاستگۆیانەی پارتیە و ئەگەر متابعە بکەین لە بانگەشە لە دوای بانگەشە، تەنانەت دوامان کردووە لایەنە سیاسیەکانی تریش بە دوای ئەو بانگەشەیە بێن کە جۆرێک لە جۆرەکان ئارامی لە خیتابی سیاسی پارتی هەیە. پارتی هەرگیز شیعاراتی پۆپۆلیستی بە گوێ و ڕووی خەڵکدا نادات و پارتی خۆیە پارێزێ لە قسەی زبر و حرەکاتی سیر و سەمەر، جوولەی سیر و سەمەر. بۆیە خەڵکی کوردستان، نمەتی خەڵکی کوردستان، سایکۆلۆژیەتی جەماوەری کوردستان دەرکەوتووە کە ئەم جۆرە ڕەفتار و کردداری پێقەبوڵە و پارتیش خاوەنی ئەو جۆرە ڕەفتار و کرددارانەیە. لەلایەکی تر جەماوەری کوردستان دەبینن بە چاوی خۆیان کە پارتی دیموکراتی کوردستان هەوڵەدات بە هەموو توانای خۆی کە ئەوەی کە لە دەسەڵاتی ئەم حزبەیە چ لە سەرۆکایەتی هەرێم، چ لە حکوومەتی هەرێمی کوردستان و چ لە لای جنابی مەرجعی کوردستان، جنابی سەرۆک بارزانی، هەموو کارەکان بۆ ئەوەیە کە زیاتر خزمەتی خەڵکی کوردستان بکرێت لە جیاتەوەی کە زیاتر بۆ بەرژەوەندی تاک و بەرژەوەندی حزب و بەرژەوەندی کۆمپانیایەک بڵێن بیری لێ بکرێتەوە. بۆیە
ئەو متمانەیەکی دوولایەنەیە ئێستا دروست بووە. پارتی متمانەی بە جەماوەری کوردستان هەیە و کوردستان متمانەی بە پارتی هەیە، بۆیە دەبینن ڕۆژ بە ڕۆژ دەنگی پارتی زیاد دەکات. بەرامبەر بەوە هێزەکانی تر کە بە خیتابی پۆپۆلیستی و خیتابی جوولەی سێر و سەمەر بەڕاستی خەڵکی کوردستان ئەوانەی پێقەبوڵ نییە و پەیامیشیان ئەمجارە ڕوون بووە. هەر بۆ نمونە لە پارێزگای هەڵەبجە ڕێژەی دەنگی ئەو لایەنانەی کە وایان کردووە یەکجار داتەپیوە. بۆیە پێم وایە جەماوەری کوردستان نەسیحەتیان دەکات، ئەڵێ نوقتە وەرنەوە سەر دێڕ. دکتۆر، ینی ئەوەی کە ئەم زیاتر لە 1 ملیۆن دەنگ بۆ پارتی دیموکراتی کوردستان، زیاتر لە 1 ملیۆن هاوڵاتی دەنگدەر متمانەی خۆیان بەخشیوەتە پارتی، ئەمە بەرپرسیارەتیەکی گەورەیە. با بزانین کە پارتی دیموکراتی کوردستان بەم قورساییەوە کە دەچێتە بەغدا دەیەوێت چی بکات بۆ هەرێمی کوردستان؟ ئەگەر بە وردی سێری کارەکانی پارتی بکەین لە بەغدا، جاری وایە بەداخەوە پارتی تەنیا هێز بووە کە بە تەنیاش ماوەتەوە دیفاعی لە خەڵکی کوردستان کردووە. ئێمە سوپاسی لایەنە سیاسەکان ترەکەین کە لە هەندێک مواقفی نیشتیمانی لەگەڵ پارتی بوون، بەڵام لە پێناوی پاراستنی کوردستان زۆر جار پارتی بە تەنیا ماوەتەوە. ئەم ڕابردووە نیشانی خەڵکی کوردستانەدا ئەگەر پارتی لە بەغدا بێت، پارتی لە نێو پەرلەمان بێت، یاسا لە دژی خەڵکی کوردستان دەرناچێت. ئەگەر پارتی لە بەغدا بێت ڕێگری ئەکات لەوەی کە حکوومەتی ئیتیحادی عێراقی زیادە ڕەوی بەرامبەر بە خەڵکی کوردستان بکات. ئەگەر پارتی لە بەغدا بێ ئەتوانێت شەڕی بودجە و موچەی خەڵکی کوردستان بکات، شەڕی سەروەریەکان بکات. ئەگەر پارتی لە بەغدا بێ ئەتوانێت دەستور بچەسپێنێ و ئەتوانێت ڕێگر بێت لەوەی کە دەستور پێشێل بکرێت. هەموو ئەمانە ئەرکی سەرەکی پارتی بوونە لە ڕابردووە، لە داهاتووش ئەم کۆڵە قورسە هەر پارتی هەڵەگیرێ. بۆیە پێم وایە پارتی ئەتوانێت لە بەغدا ئەمجارە زۆر بەشێکی دیار لە گرفتەکانی خەڵکی کوردستان چارەسەر بکات و ئومێدەوارین ئەو لایەنانی کە دەنگیان هێناوە لە پێناو چارەسەرکردنی خەڵکی کوردستان، چارەسەرکردنی گرفتی خەڵکی کوردستان هاوکاری پارتی بن. باسی ئەو متمانەیەت کرد کە هاوڵاتیان بە پارتی دیموکراتی کوردستان هەیەە، ئێوە وەکو پارتی چۆن پارێزگاری لە متمانەیە دەکەن؟ کەوادری پارتی و ئەندامانی پارتی تەون هەموو خۆیان بە پێشمەرگەی جەناوی سەرۆک بارزانی و خەڵکی کوردستان ئەزان. بۆیە ئەرکی سەرەکی و لە پێشینەی ئێمە ئەوەیە کە لەگەڵ شادیەکانی خەڵکی کوردستان بین، لەگەڵ ئازار و مەیتەکانیان خەمبار بین و هاوکاریان بین. ئەوەندەی ئەتوانین بە دەنگیانەوە بچین، ئەوەندەی ئەتوانین پەیامیان بگەێنین، هاوکاریان بین بۆ کاراسانیان بۆ بکەین لە هەموو ڕۆکانەوە بۆی بتوانین ئەرکە قورسەکانی سەرشانی خانەوادەیەک، تاکێک، شارێک، قەزایەک، پارێزگایەک سووک بکەین. ئەمانە ئەرکی سەرەکی پارتی دیموکراتی کوردستانن و من پێم وایە پارتی دیموکراتی کوردستان لە حەق ئەو ئەرکانە هاتووە بۆیە جەماوەری کوردستانیش ئەو متمانەیان پێدایەوە. دەستخۆش دکتۆر محەممەد خورشید ئەندامی کۆمیتەی ناوەندی پارتی و بەرپرسی لقی 12 لە هەڵەبجە. سپاس.